یمن با جلال اندامی پیشوی کمیسیونی مافکانی مروی عراق سبارت به بازرگانی کردن بمروف و لگل مانده بید که یمن سپاس با آمده بونی برستان مترسیکانی بازرگانی کردن بمروف و تاچ آستیکاتی بله زور سپاس با آمیون داریا حالبته یما برانبر به دو یاساین یاسایی که تایبەت بە بازرگانی کردن بە مرۆڤ یاسای ژمارە 28 ساڵی 2012 هەروەها یاسایەکی تری ژمارە 11 هی ساڵی 2016 ئەم دوو یاسایە دوو یاسای جیاوازن بەڵام هەردووکی پەیوەندی بە مرۆڤ و مافەکانی مرۆڤەوە هەیە ئێستا وەکو دیاردەیەک بە شێوە عامەکەی قسەی لەسەر بکەین وەکو دیاردەیەک دیاردەی بازرگانی کردن بە مرۆڤ زۆر بووە لە عێراقا ئەویش بە استقلال کردنی ئەو بابلن ئەو کارەکەرانەیان ئەو کرێکارانەی کە دێن لە وڵاتەکانی ترەوە دێن و دەگەنە عێراق و تەعداکردنە لێیان و هەروەها زوڵمکردنە لێیان یان چەوساندنەوەیان لەلایەن خاوەنی کارەکە ئەمە دیوێکی تری هەیە هەندێک بابلن مافیا پەیدا بوونە ئێستا ئەم کەسانە و کەسانی دیکە لە ڕێگەی ڕفاندن و تۆقاندن و لە ڕێگەی دزینیانەوە بازرگانی بە ئەندامەکانی جەستەی نشاندەن زۆربوونی گروپە ڕێکخراو و ناڕێکخراوەکان لە عێراقدا تا چەند دەمەترسین یعنی بازرگانی بە مناڵەوە کراوە کڕین و فرۆشتنی پێوە کراوە تا چەند ئەمانە مەترسین جێگەی مەترسیە ئێمە ئەبێ ئەم بابڵێن دروستبوونی ئەم گروپانە بۆچی بگەڕێننەوە بۆ کۆمەڵی بابەتە بێ بگەڕێتەوە یەک بە بابەتی فەقیری و هەژاری عراق ئێستا بەداخەوە لە هەندێک پارێزگاکان ڕێژەی هەژاری گەیشتۆتە 155 هەرچەندە وەزارەتی تەختێتی عێراقی بە شێوەیەکی گشتی بڵاوی کردوتەوە کە ڕێژەی هەژاری 122 لە هەموو عێراق بەڵام لە هەندێک پارێزگا هەیە وەکو بۆ نمونە پارێزگای سەماوە گەیشتوتە 55 پارێزگای ناسریە گەیشتوتە 52 ئەمانە لە هەر دەوڵەتێکی تر بوونایە ئەوایە حاڵەتێکی منکوبی اعلانیان بکردایە کە ئەم پارێزگانە منکوبن ئەمە یەکێک لە هۆکارەکانە هۆکارێکی تری ئەوەیە کە بێکاری زۆربەی بێکاری یعنی نەبوونی هەلی کار لە عێراق وای کردووە کە ئەم گروپانە سەر هەڵبدەن و پێداویستی خەڵکیش چونکە ڕێژەیەکی زۆر وەکو باسمان کرد خەڵکێکی زۆر لە تەحت خەط الفقر لە ژێر هێڵی فەقیریە و ئەژی کە دەرامەتەکەی لە مانگەکە ناگاتە 25000 کەواتە ئەمە بیر لە هۆکاری تر ئەکاتەوە و دایمەن ئەم گروپە مافیایانەش استغلالی ئەو فەقیری و هەژاری و کەم ئیشی و کەم کاری ئەوە دەکەن بۆ ئەوەی کە بتوانن کارەکانی خۆیان ئەنجام بدەن و ئەم بازرگانیە بکەن ئەمە لایەکی ترەوە هەبوونی زۆرێک لە ئاوارەکان بۆ نمونە ئەوانش دەستیان کورتە ئەو ئاوارانەی کە چی ناوخۆ بن چی دەرەوەی عێراق بن لە دەوڵەتەکانی دەوروبەر کە دێنە ناو عێراق یان لە باوڵە وڵاتانی تر دێنە ناو عێراق ئەمانە لە هەژاریەوە ڕایان کردووە لە فەقیریەوە ڕایان کردووە بۆیە دێن و ئەکەونە ژێردەستی ئەم گروپانە جا بازرگانی کردن چی بە ئەعزای لەشیان بێ یان بازرگانی کردن بە خودی ئەو کەسە بێت زۆر باشکراب و بەدڕەوەشتی ئەوانە هۆکاری زیادبوونی گروپەکان چییە یانی فەراغی ئەمنیە کەس بە کەسە لە عێراقا یان هۆکاری چییە ئەکید ئەمە ئەگەر قمە قسەمان لەسەر یاسا کرد لە عێراقا ئەم دوو یاسایە هەیە و چەندین یاسای دیکەش هەیە بەتایبەتی یاسای عقوباتی ساڵی 1969 ئەویش زۆر بە جوانی باسی ئەو بابەتەی کردووە ئێمە لە ڕووی یاساوە عێراق هیچ کێشەیەکی نییە و لە ڕووی ئیتیفاقیاتی نێودەوڵەتیشەوە عێراق انزمامی کردووە بۆ هەشت ئیتیفاقی نێودەوڵەتی کە تایبەتە بە مافەکانی مرۆڤ یەک ئیتیفاقی نێودەوڵەتی ماوە ئەویش مەسەلەی مهاجرینە کە انزمامی پێوە بکە لە ڕووی یاسایەکە وەکو باسمان کرد هیچ کێشەیەکی نییە بەڵام کێشە لە تەطبیقکردنی یاسایە لە چەسپاندنی یاسایە ئەو فراغ ئەمنیەی کە دروست بووە لە عێراقا و ئەو خەلە لە ئەمنیەی کە دروست بووە لە عێراقا وای کردووە کەوا ئەم گروپانە زیاد بکەن و بەدەر لە چاوی باوەڵێن حکوومەت و دەسەڵات کە بتوانن ئیشەکانی خۆیان بکەین ئەمە لایەکی تریش خۆ ئەگەر چاودێریش هەبێ بەڵام مەسەلەی گەندەڵی لەناو هەندێک لە بابڵێن دامودەزگاکانی دەوڵەت کە زۆر بە ئاشکرا لە سەردەمی عادل عەبدولمەهدیەوە ئەو باسی کردووە کە لەناو 40 سێکتەری ئەم وڵاتە گەندەڵی هەیە یەکێک لەم سێکتەرانە
ناو هيزا امنيكان هي زور با اشكرا دكتور عادل عبد المهدي باسي ام بابتي شي كردو اتوانن بقرنو بو ام بابتا هو كاري كي سلكيه كنبون وتشسباندني ام ياسانا و تشسباندني ياساو وام هي او هي لان ام هيزا تشداراني كهيا وخلقي بتايبتيش مسالەی کردنەوەی سنور لەگەڵ هەندێک وڵاتی ترا ئەمەش خۆی بۆ خۆیدا ڕێقابەی لەسەر نەبێ خۆی بۆ خۆیدا کار ئاسانیەکە بۆ ئەم بابەتە و بۆ بابەتی تریش وەکو مادە هۆشبەرەکان و شتی تریش بەڵێ وەک بەڕێستان باستان کرد بابەتەکە زۆر جددیە لە عێراقا هەوڵەکانی حکومەت بۆ ڕێگریکردن لەمە توانوێتی سنورێک دابرێ بۆ گروپانە لیرو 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 ابیسین لا اخبار کان ابیسین که و فلان گروپ گیرا و گروپی گیرا و بلام املاچا اوی که هیا اما کما یعنی امریکایی کمیسیونی بالای ما فی مروف باسی اوا که ده حالات اما امر فرمی کان بلام امر نه فرمی کان اوانی که لدروی دادگاه لدروی بابلن جهاتی رسمی کان امشت که تو مار نکرا و ام کارش اکریه براستی خو له خو د اوجه گی مترسیه اگر جاران حالت یک یان ده حالت هبوایه است بوت دیارده ام دیارده شو کو باس ما کر هو کارکان زورن بم د مودسته هر اوند ما پی دکری ک قصر سر او اکری لو ما کر که هو کارکان چین بلا ام ناکریت حکومت عراقی ش لجر هر پاساو یک بی دزګ امنیه کان لجر هر پاساو یک بی به الان ام کار ته شنب کاتو بازرگانی پیو بکن زور باشکاگ یم لا اپراسیون یزم نکان او کبلاوی کر او کوچاله شکان یقوان بورا گری کردن بازرگانی درکوید اما لحالت او بازرگانی کردن بمرو و بوتا دیارده اما کاریگری جدی و خرابی نبید لسر آسایشی کوملگا یست رنگی دعوت او او ام ام دیارده اما یعنی زور تمرکز من کرده سر بازرگانی کردن با اندامکانی لشی مروف بەڵام بازرگانی کردن بە مرۆڤ جۆری زۆرە نەوعی زۆرە و ئەوانەیشی کە بازرگانیان پێوە ئەکرێ خەڵکێکی زۆر زۆرن یعنی ئێمە ئەگەر تەماشا بکەین ڕۆژانە سەدان حاڵەت لە عێراقا ڕوو ئەدات کەوا بازرگانی پێوە کراوە لەم مەعمەلە فرۆشاوە بۆ ئەم مەعمەلە لەم شەریکەیە فرۆشاوە بۆ ئەو شەریکە لەم کەسە فرۆشاوە بۆ ئەم کەسە خەڵکی بیانی خەڵکی عراقی خەڵکی غەیر عراقی خەڵکی دووری ئەم وڵاتە کە هاتووە ئەم وڵاتە وەکو غەریبێک هاتووە بۆ ئیش هاتووە بەڵام بۆ مەبەستی تر بەکاریان هێناوە وەکو باسمان کرد لیژنەیەکی باڵا هەیە لە وەزارەتی ناوخۆ ئەم لیژنەیە چەند جار لە ساڵی 2012دا مزراوە یاسای هەیە بەڵام ئایا ئەم لیژنەیە تەنیا لیژنەیەکی ڕێقابیە تەنیا مراقبە ئەکات ئەی باشە لە هەموو شارەکانی عراقا نووسینگەیان هەیە بۆ تاوەکو ئێستا نەتوانراوە ئەم دیاردەیە بنەبڕ بکرێ بۆیە کەواتە ئەمە ئەم بابەتە فرەڕەهەندیە یەک و دووش وەکو باسمان کرد حکوومەتی عراقی زۆر بەجددی لەسەر ئەم بابەتە ڕانەوەستاوە زانیاریەکی تایبەت بە کەناڵەکەتان و ئەیدەمێ لەو لیژنە باڵایە کە هەیە نیوەی ئیشەکەیان تەعتیل کرد بەس تەنیا لەبەر ئەوەی ئامارێک دەرچووە نیوەی ئەو لیژنەیان گۆڕی لەبەر ئەوەی تەنیا ئامارێک دەرچووە چووە بۆ ڕێکخراوێک بەڵام کار لەسەر ئەوە ناکەن کە چۆن نووسینگەکان لەناو شارەکان بە قووەت بکەن چۆن ئامرازی پەیوەندی کردن لەگەڵ خەڵکی زەحیە لەگەڵ ئەو خەڵکی کە تجارەتی پێ ئەکرێ چۆن ئامرازی پەیوەندی پێوە بکرێ چۆن بەهانایانەوە بچن ئەداواتەکانیان چۆنە ئیش لەسەر ئەوە ناکەن بەڵام نیوەی ئەو لیژنەیان گۆڕی بەس لەبەر ئەوەی کە ئامارێکی بچووک دەرچوو لە یەکی لە ڕێکخراوەکان بڵاوی کردووە بۆیە حکوومەتی عراقی بەڕاستی زۆر بەجددی لەسەر ئەم بابەتانە نەوەستاوە هەر بابەتی مافی مرۆڤ بە پەرلەمانی عراقی شەوە بابەتی مافی مرۆڤ بە شێوەیەکی گشتی ئەولەوێتی حکوومەت و پەرلەمانی عراق نییە نمونە بۆ جەناب تەیانەمەوە کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ گەورەترین دەستگایە لە عێراق کە چاودێری مافی مرۆڤەکە ئەمە ماوەی دوو ساڵ و نیوە تاوەکو ئێستا دەستەی کۆمسیارانیان نییە و ئەم کۆمیسیۆنە لەلایەن بەڕێز وەزیری عەدلەوە بەڕێوە ئەچێ ئەمە لەکوێ دنیا هەبووە جیهەتێکی ڕێقابی چاودێری وەزیرێکی حکوومەت سەرپەرشتی بکا بۆیە لە ئەولەوێتی ئەم حکوومەتە بابەتەکانی مافی مرۆڤ نییە و هەروەها پەرلەمانی عراقیشزیاتر ئەکەین کاجیمان بەس بەڵێ پێویستە لە قسەکانی بەڕستەوە درک باشتی جیاواز و زیاتر ئەکەین لە مەسەلەی مافی مرۆڤ لە عێراق بەڵام پێویستە حکوومەت چی بکات دەبێت چی بکات لەم کاتەیە
لم كاتيا بيوستا حكومة عراقي لقل برلمان عراق أو ياسانة كبيوانديان بما في مروفة هي للاين برلمان أو بجدي وربجيري ياساي مناحظي تعزيبة دبي دربكري ياساي اختفاء قصري بيسر الشنطلين دبي دربكري كومل ياساي ترهي بي تعديل بكري أبي أنجايم بدا أميا دو حكومة عراقيش أبي ملف ما في مروف با أولويت وربجيري ونمونج بو أقسي من بو أقسي من ككردم الأولويتينية عراق مقعدك يهبو للجني ما في مروفينيا ودولتي لدستي دا أم مقعدة لدوزارة شواردة وتا دوزارة واجدة عراق عندام متيايا بلان دوائي دوزارة واجدة بهوي أو باشك شيء وكا عراق لروي ما في مروفا أو مقعدة لدست دا أميك لروينيا ودولتي ولا روينا أخوية وبيويستا دزقا كاني حكومتي عراقي زور بجدي لسر أم بابتا بوستن شوك بابتك لها فررهندا لهمولا وهستيارا دبيت حكومتي عراقي هنقاو تعليماتو هنقاو جديو عملي بني ابو امس بس بارس يمن باجلان اندامي بيشوي كوميسيوني مافكاني براف سباس بوتوكاكي سباس